ژینگە پارێزان و هاوڵاتیانی دەڤەری گەرمیان داواکارن. هاوشێوەی بەڕێوەبەرایەتیەکانی پۆلیسی هاتوچۆ کە کامێرەی چاودێریان بۆ سزای سەرپێچیکەرانی هاتوچۆ داناوە، شارەوانیەکانیش کاری جددی بکەن بۆ ئەوەی کامێرەی چاودێری دابنێن و هاوکاتەو کەسانە سزا بدەن کە ژینگە پیس دەکەن. بۆ پاک ڕاگررتنی ژینگە لە هەرێمی کوردستاندا بە پێویستی دەزانم کامێرەی چاودێری دابنرێ، وەکو چۆن کامێرەی چاودێری بۆ هەموو شوێنەکان هەیە ئەوانەی کارێکی هەڵەیان لابەلاکەن سزادرێن، هیوادارم کامێرەی چاودێریش دانرێ لە هەموو شوێنانەی کە ژینگەیەکی جوانی لێ وەکو پارک و شوێنە گشتەکان، بۆەوەی هەر کەس ژینگەی پیس کرد لە ڕووی یاساییەوە سزاکەی خۆی وەرگێ، چونکە کامێرەی چاودێری لە شوێنەکە هەبوو خەڵک ناتوانێت ژینگەکەشمان پیسکات. وەکو کە چۆن بۆ لایەنی ئەمنی کامێرەی چاودێری دانراوە لایەنی بەرپرسکە لایەنی حکوومەت کە سەرپەرشتیەکە و بودجەی بۆ دابین کردووە بۆ حاڵەتی ئەمنی و بۆ دائیرەکان و بۆ قوتابخانەکان و بۆ شوێنەکانی تر، پێم باشە بە هەمان شێوەی ئەو دائیرانە لە شوێنە خزمەتگوزاریەکانە کە بە حکمیەوەی وعیەکی ژینگەیمان نییە کامێرەیەکی چاودێری دامرێ و بۆی ژینگە بپارێزرەوە. بەڕێوەبەری شارەوانیەکانی گەرمیان ئاماژە بۆ دەکا کە دانانی کامێرەی چاودێری کارێکی گرنگە و دەبێتە هۆکارێک بۆ پاراستنی ژینگە، بەڵام نایشارێتەوە هۆکاری دانانی کامێرەی چاودێری لە ئێستادا بۆ بوونی قەیرانی دارایی دەگەڕێتەوە. ئەکید لە زەمن شارەکانە لەو حەفتە شارەی کە لە گەرمیانە هەیە لە ناو شارەکانە ئەوە ئیشی ئێمە وەکو شارەوانی، بەڵام لە دەرەوەی شارەکانە ئەوە ئیشی ئەمەنی ئەترەکەێتە سەر ئەستۆ ئیدارات و دایرەکانی تروانە، بەڵام لە زمنی حدودی بەلەدیاتە ئەوە ئیشی ئێمەیە و ئێمە ئێستا زۆروفی مادی خۆ دەزانی حکومەت ئێستا زۆروفی مادی ئەو تۆی نییە کە زۆروفی مادی باش و ئێمە ئەکی دیشی لەسەرەکە. ژینگە واتە شوێنی ژیان، هەرا وڵاتیەکیش ژینگە پیس بکە واتە شوێنی ژیانی خۆی پیس کردووە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.